الرحمن الرحیم الحمد لله وصلى الله وبارك على محمد رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برایان ئەمە سەلامی لێ بکەن وەکو قەبرستان چۆن سەلامەکەن. السلام علیکم اهل الدیار من المؤمنین والمسلمین انتم السابقون وانا ان شاء الله على خير بكم لاحقون غفر الله لنا ولكم اجمعین نسأل الله لنا ولكم العافیە. ئەمە قەبری هاوەڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە لە شەڕی ئوحدا شەهید بوون ئەوتان لێرەیە. ئەمە ئەم پانتاییە، ئەم ساحەی کە ئەیبینن شوێنی ئەو ڕووبەڕووبوونەوە گەورەیە کە لە بەینی پێغەمبەر صلی اللە علیە وسلم و کافرەکانە بۆ لە شەڕی ئوحد. ئەمە کێی ئوحد؟ ئەمە کە ئەیبینن ئەمەی لەم شتۆ زنجیرە چیای ئوحد ئەوەیە شوێنی شەڕەکە. ئەوەی کە ئێمە باسێکن وازانن ئەمە ئوحدە، ئەم دەقۆڵکێ نامە پێوتێ جەبەلە ڕوومات. ئەمە ئەو گردەیە کە خالیدی کوڕی وەلید بە دەوری ئەم گردەیا سوڕایەوە، هاوپشتی لە پێغەمبەر گرت صلی اللە علیە وسلم و لە دوا پەلاماری دان بە سواری ئەسپۆ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم طبعا ئەو کاتە ئاوا نەبوو بەم شێوەی کە ئێوە ئەیبینن، هەرچی ئەم چواردەورە بوو دارخورماوەما نەبوو، تەنها دەروازەیەک هەبوو ئێرە بوو. ئەیزانی کافرەکان نایەن بچنە ناو دارخورما چڕەکانەوە بۆ شەڕکردن، هاتوونەتە ئەم پانتاییەوە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پشت دەنێ بەو گردەوە بۆی پشتی قایم بێ، چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم 900 کەسی لەگەڵا بوو، کافرەکان 3000 کەس بوون. بۆ ئەوەی ڕووبەڕوویان ئاو بەرامبەر بۆسێت و پشتیان نەگیرێ، پشتی موبارەکی نا بەم گردەیەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم 52 تیرهاویژیشی خستە سەر ئەو گردە، پێی فەرموون، ئێمەتان دی، کوژراین، بڕاین، سەرکەوتین، دۆڕاین، هەقتان نەبێ بەسەر ئێمەوە، پشتمان بەرنێن، ئێوە لێوێ بن، بۆ ئەوەی نەیەڵن کافر پشتمان لێ بگرێ، نەیەڵن جەیشی کافرەکان پشتمان لێ بگرێ. ئیتر شەڕەکە بوو، پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ئەوەڵەوە لەگەڵ سەحابەکانە جەیشی کافریان شکاند، جەیشی کافر شکا، ڕۆشتن، بەڵام ئەوان فەرمانەکەی پێغەمبەری صلی اللە علیه و سلم شکاند. ئەو 52 وتیان کاکە خۆ شەڕ تەواو بوو، وتە کافر هەموو ڕایگەیان یەکە بەلایەکە هاتنە خوارەوە لە گردەکە. دوو سێ نەفەر مایە وتیان کاکە پێغەمبەر صلی اللە علیه و سلم توێتی بە هیچ شێوەیە دامەبەزن. کورە کاکە شتی وا مەکەن. کە خالید ئەو فرسەتەی بینی پشتیان چۆڵ بووە، ڕێک بە ئەسپ لێوە خولایەوە بە دەوری گردەکەیا هاو لە پشتەوەی پەلاماری پێغەمبەر صلی اللە علیه و سلم و جەماعەتی دا. سەحابە لە پێشەوە شەڕیان ئەکرد. پێغەمبەر صلی اللە علیه و سلم و دەوری نۆ نەفەر لە دەوری مابوونەوە کە یەکێکیان ئافرەت بوو کە ناوی نوسەیبە بوو کە بە ئوم عومارە ناسراوە. دەوری پێغەمبەریان گرت صلی اللە علیە وسلم، بە هەموو شێوەیەک کافرەکان تیر و ڕمەکانیان ئاراستەی پێغەمبەر کرد صلی اللە علیە وسلم بیکوژن. تەنانەت پێغەمبەر کەوتە چاڵێکەوە صلی اللە علیە وسلم، ئەڵقەی ئاسن لە ڕوومەتی موبارەکی چەقی بوو، خوێن بە دەموچاویا هاتە خوارەوە، دوو دانی پێغەمبەر صلی اللە علیە وسلم شکا لەو شەڕەیا. بە هەموو شێوەیەک تیریان ئەگرتە پێغەمبەر صلی اللە علیە وسلم بیکوژن. تەلحە کە یەکێکە لە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو دەیە کە مژدەی بەهەشتی پێدراوە، لەویا باوەش ئەکا بە پێغەمبەرا صلی اللە علیە وسلم ئا ئاوا پشتی وەکوو ژیشکی لێ دێ، ئەمەگەی تیر پێوانێ بەس ئەڵێ با بەر پێغەمبەر نەکەوێ صلی اللە علیە وسلم. ئوم عومارە لەویا قۆڵێکی قرتێت. کەواتە قۆڵی ڕاستی قرتێ لە شەڕەکە، ئافرەتە بە شمشێرەوە شەڕەکە دیفاع لە پێغەمبەر ئەکا صلی اللە علیە وسلم، بە قۆڵی چەپی شەڕەکە. تێگەی چەند سەحابە ئا لێرەیە کە بە بەشی تا سەحابەکانی تر گەڕانەوەمانە وردە وردە کوا شوێنەکەی بڵین ئەمە دۆڵا بینن لەویا ئەو دۆڵەی کە بەرامبەرمانە و سێبەرایە پێغەمبەر صلی الله علیه و سلم هێواش هێواش خۆی و جەماعەتەکەی بە شەڕکردنەوە سەحبیان کرد بۆ ئەو دۆڵە ئەو دۆڵەی کە لە بەرامبەرای بینن پێشوەخت حەمزە ئا لێرەیە هینێکیان بۆ ڕاسپارد و قولە ڕەشێک کە ڕمیە هاویش لە دوورەوە لێیدا حەمزە شەهید بوو، بەڵام هەرچەنە حەمزە لە ئەوەڵەوە شەهید بوو، بەڵام تا ئەو دەقەی کە شەهید بوو 40 نەفەری کوشتبوو. یانی شێرێکی عەجیب بوو پێغەمبەر صلی اللە علیە و سلم زۆر بێتاقەت بوو، زۆر گریا بۆ شەهید بوونی حەمزە و هاوەڵەکانی لێرەیە. شتێکی غەریب و عەجیبیشتان بۆ بگێڕمەوە. تاریق سوێدان عالمێکی بڵێین کوێتی ئەیگێڕێتەوە ئەڵێ شێخ مەحمود سەوافێ عێراقی خەڵکی موسڵە تقریبا 50 ساڵێ لەمەو پێش بارانێک دێ ئەم قەبرانە ڕاماڵێ سبحان الله جەنازەکان دەرەکەون جەنازەی سەحابەکان لافاو لێدا دەرەکەون چەند جەنازەیەکیان نێتە دەرەوە خێرا سعود ئەنێرێ لە هەموو وڵاتێکی ئیسلامی و عالمێکی گەورە بێت لەگەڵ عالمەکانی خۆیان شێخ مەحمود سەوافیش لێرەوە ئەبەن تێگە هێنن بۆ ئێرە ئەوەی گێڕێتەوە ئەڵێ یەکێ لە جەنازەکان سەیرمان کرد حەمزە بوو چونکە سکی هەڵدڕابوو جگەری دەرهێنرابوو.